ساڵێکە هەڵبژاردن کراوە تاکو ئێستاش دیار نییە. حکوومەت دروست دەکرێت دروست ناکرێ پێک دێ پێک نایە عێراقیش بۆ خۆی نوکمی گەندەڵی بووە لەو لاشەوە 67 جۆر میلیشیای چەکدار هەیەکە ئەوە بێچگە لە سوپا کە هیچ حسابێ بۆ هیچ کەسێک ناکەن نەسەرە گۆزیران نەسەرە کۆمار نە پەرلەمان ئەوە مر لە فەرماندەکانی خۆیان وەرەگرن. ئەم دۆخە تا چۆ ئەر ئاوا ئەڕوا وای لێ هاتۆ لە نەتەوەیە گرتوەکان کە داوا دەکەن دەبێ ئەم میلیشیا چەکدارانە چەک بکرێن و بنێڕێنەوە ماڵی خۆیان تا هیچ نەبێ بۆ ئەوی جۆرێک لە سەقامگیری هیچ نەبێ سوپا بتوانێ سەقامگیری بۆ عێراق دابین کە لەو لاشەوەکو گوتم حکوومەتی تا ئێستا پێک نەهاتووە. لەسەر ئەم بابەتە قسەی زیاتر دەکەین، پرسی زیاتر دەکەین. میوانەکەمان لەگەڵدایە، میوانەکەمان زۆر بەڕێز عومەر سامەڕایی ئەندامی دەستەی گشتی ڕوتی حکمی نیشتیمانی ڕاستەوخۆ لە بەخداوە لەگەڵماندایە. کاگ عومەر شەوتان باش، گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵی کوردستان 24. با جارێ لە حکوومەتەکەی عێراقەوە دەست پێ بکەین. ساڵێکە هەڵبژاردن کراوە و حکوومەت پێک نەهات، پێویستی بە ئەمەلیاتی قەیسەری هەیە ئەم مناڵە لەدایک نابێت. نعم تحية لك سلاو لتو لا بر كبينرا برزا كانتان غماني تدانيا ك هلب جاردني پیش وقتا هب لعرادا بو كسالك پیش استا انجام دران زيكي تا استا حكومت پیک نهاتوا و حكومتي پیش وقتاش هر خوي حكومت هلب جاردني پیش وقتاش پیش وقتا بو بالام استا كا پیشتر ام حكومت هلب جاردني پیش وقتا من کردوا استا دوباره هلب جاردنوای پیش وقتا چه قزانجه کی دبید بو امال بری او همو ناکۆکیە سیاسیانە پەنانە بینە بەر گفتوگۆی سیاسی چه لە نێوان ناوماڵی کورد بۆ یەکلاکردنەوەی سەرۆکی کۆمار یا خۆت ناوماڵی شیعا بۆ یەکلاکردنەوەی سەرۆک وەزیران لە کاتێکدا لە ناوماڵی سنا و کێشە کۆتایی هاتووە بە دیاریکردنی حەلبوسی بۆ سەرۆکی پەرلەمان. ئێمە لە ڕەوتی حکمە داوا لە هەموو لایەنەکان دەکەین کە بێنە سەرمێزی گفتوگۆ بۆ گەیشتن بە لێکدەگەیشتن لە نێوان لایەنە سیاسیەکان تاوەکو بتوانن حکوومەتێکی بەهێز بەرهەم بهێنن کە توانای کۆنتڕۆڵکردنی دۆخی عێراقی هەبێت، چونکە وڵاتی ئێمە چیتر لە چوارچێوەی ئەم پشێویەدا بەرگەی زیاتری نەهامەتیەکان ناگرێت و حکوومەتی ئێستا حکوومەتی کاربەڕێکەرە و دەبینین دەستدرێژی دەکرێتە سەرخاکی عێراق لە ناوچەکانی هەرێمی کوردستان و ناوچەکان دیکەی عێراق. بۆیە ئەم دۆخەی ئێستای عێراق پێویستی بە حکوومەتێکی بەهێز هەیە بۆ عێراق بۆ ئەوەی لەو قەیرانانە دەربچین. دواتریش هەموو ئەو لێکەوتانە کارەکتەری لێکتێگەیشتن ونە ئامادەبوونی نییە، ئامادەکی نییە. ئێستا ئێمە داوا دەکەین ڕێککەوتنێکی حکوومەتی داهاتوو بکرێت. پێویستە سەرۆک وەزیرانێکی بەهێز بێتە دەسەڵات بۆ ئەوەی بتوانێت بڕیاری بەرنامەی بەهێزی هەبێت بۆ. باش بەڕێز ئەمڕایی بۆ خۆت زۆر باش دەزانی ئەوەی ناهێڵێ یا ئەوەی نەیهێشت حکوومەت دروست بکرێ چوارچێوەی هەماهەنگی بوو کە دۆڕاوی هەڵبژاردنەکان بوون ڕێیان نەدا براوەکان حکوومەت دروست بکەن. کەواتە گفتوگۆی چی؟ چ جۆرە گفتوگۆیەک بکرێت؟ بەڕێزم ئەمڕۆ چوارچێوەی هەماهەنگی لە دژی ئەو حکوومەتە نەبوو. دەیویست بەشداری لەو حکوومەتەدا بکات، بەڵام هاوپەیمانی سێقۆڵی نەیانویست بەشداری بە چوارچێوەی هەماهەنگی بکات. چوارچێوەی هەماهەنگی
كتواني كسيكي دستبر بو بو بكناني حكومات امرو تشارشوي هما هنگي دايوت حكومات بيك بهينتو همو لان سياسي قانش تيدا بجداري بكان با همو لان كانيناو هاو پايماني سيقوليش و درگا كاني كراو تاو بو همو لان سياسي قان بو تيدا بجدار بن امش هروها دوال برایان ما لپارت دیموکراتی کردستانو هاو پایمانی سیاده هروا دوال همو یانده کن که بجدار بند زور شاکا اشترک فیه البیت السنی که نومالی شیعه و نومالی سنی و نومالی کردی لها هاو پایمانی سیانی تیدا بجدار بون اما دمانوی بجدار بند هروا سیاده و عزمیش زور شاکا برسام الرأي وهاو بايماني صدر بون اوان استا هاو بايمان بو او هاو بايمان انوية راقين دراوا كتيدا اتشونة تبار دور باشا برسام الرأي شوارشوية همانجي برسام الرأي كواتا كاني كراوان بروي همو لانا كان دا اما استا لعراقين اما لولاتي كنين زور باشا برسام الرأي اي كواتا هالبجاردن بوكرا اگر همو لایق بشدار بن لحکومتا چه پیویستی با هلپشاردن هبو تا بزانین چه دور راو چه براوه کواتا هیچ گران کار یک نهاته جه نعم عزيزي بله برزم ما وقت روتي حكمة بال بشتيمان لا حكومتي كي زوري نيفراوان دكرت كا لا هالبجار نكان دا سر كوتوبون و بيويز بو هر وقت چون عمار حكيميش بال بشتي لو دست فش خريه كرت بالام هندك لا بران من لا كتلة سياسية كان او دستش خریان قبول نکرد و باید بباش زنی که الان هنده قتلی سیاسی و اپوزیسیون دروز بید بر حلستید بکرد لناویان هندک حکومتک لکرد و سنه و شیعه پیک بهندیتو به همان حال دا هندک لانی کرد و شیعه و سنهش بشنا اپوزیسیون هندکی شیعه لحکومت بن ایما وقت روتی حکمه ایما پال پشتی هم لاپوزیسیون دکن هم لحکومتیش دکن لو سیستم دا ایما دالی لو باو سیستم ایسا که ایما لولاتی که باسی دیموکراتیت دا كاين اوبوزيسيون من هي ايما عزيزي حتى برلمان العراق بهيد شويك بالبشتي لو هولانا ناكات ك دور باشا بس في دبرت امرو اوبوزيسيوني كي ايما اوبوزيسيوني استاي ايما بداخوا شاكا برشا من رايك سينان داد نكبو تشاك سازي كرد نكبو تشاو ديري كردني كارو باري حكومات دور باشا ايما پیویستمان با کاتی که بعد ماوی چند ساله که با اوی لام چند کی اپوزیسیون بون تی بگن که اپوزیسیون هر کی برسام رای برسام رای ببوره من کاتم زور کم ماو اگر با کورتیش ولام دیتو من زور سپاس دکم جنین پلاس خارد نیر ری نتو اگر تو کان بر راش کاوانه دلی بونی میلیشیای چکداری با خود زانی 67 گروپی میلیشیای چکداری هیا یا و جگل گندالی اوانا هوکاری ناسخام جیری عراقن لسر ما دلیل چی اگر با کورتیش ولام دیتو من سپاس دکم عزيزي نحن برزم ايما داوا دكين كل الاول الحكومه المقبله حكومتي دهاتو كان تحالفنا او ها بيماني ايما ها بيماني هذه دولت بو بو بالبشتي كردن بولا دولت نك بالبشتي بو دروي سنركاني عراق ايما وقروتي حكمه هامولا انا كان دزانن ك هالو استيما دزانن ايما هميشه جخت من لسر كنترول كردني تشاك لان حكومه
رد کردو توا استا ایما پیوستی من با حکومتی که بهیز هیا اگر حکومتی که بهیز هبید اواد اتوان رید کنترولی همو او گروپانا بکرید که لیاسا درده چن و امروش استا ایما پالپشتی لو کس دکن که دیت سروکاتی وزیرانو بتواند کنترولی هزکانی چکداری عراق بکد ایما پالپشتی دکن بلان پیوست باو مرجعی که حکومتی که بهیز پیک بهیند که زوربه کشکانی عراق چاره سر بکد اگر سروک وزیرانی عراق بهیز باید تا استا ام پشوی نده تا عراق زور باشا زور برز عمر سامر رای اندامی دسته گشتی روتی حکمین اجتماعی راستو کل شاری بکده و لگل ما بگل اکسپاس با برداری کردن تان لگل ما سپاس بویه و شو تان باشه.